خەونی گەورەت هەیە، خۆت لە لوتکەدا دەبینیت و ئەو ژیانەی دەتەوێت هێندە بە ڕوونی دەیهێنیتە بەرچاوت کە هەست دەکەیت ڕاستەقینەیە. بەڵام کاتێک دەگاتە کارکردن، دەوەستیت. بەیانی بە نیازێکی باشەوە لە خەو هەڵدەستیت و بە خۆت دەڵێیت ئەمڕۆ ئەو ڕۆژەیە کە دەست پێدەکەم. بەڵام پێش هەموو شتێک سەیری مۆبایلەکەت دەکەیت، ئەو پێنج خولەکە دەبێتە کاتژمێرێک و کاتێک سەرهەڵدێنیت نیوەی ڕۆژەکەت تێپەڕبووە. پاشان بە خۆت دەڵێیت دوای نانی نیوەڕۆ دەست پێدەکەم. بەڵام نانی نیوەڕۆ دەخۆیت و ماندوو دەبیت بۆیە دەڵێیت باشە سپەینێ کە وزەم زیاتر بوو دەست پێدەکەم. وە شەو کاتێک لەسەر جێگایەکەت درێژ دەبیت هەست بە تاوان دەکەیت چونکە دەزانیت ڕۆژێکی تریشت لەدەست داوە. بە خۆت بەڵین دەدەیت کە سپەینێ جیاواز دەبیت. لە کاتێکدا لە ناخی خۆتدا دەزانیت سپەینێش هەمان شت ڕوودەدات. ئەم چەرخەیە ڕەنگە مانگێک بێت، ڕەنگە ساڵانێکیش بێت و ئێستا دەستت کردووە بەوەی لە خۆت بپرسیت ئایا هەرگیز دەگۆڕم یان نا؟ بەڵام پێش ئەوەی وەڵامەکەت بدەمەوە دەمهەوێت نوکتەیەکت بۆ بگێڕمەوە. دەگێڕنەوە جارێک پیاوێک زۆر بێتاقەت دەبێت بۆیە دەچێتە لای ڕاهێنەرێکی گەشەپێدانی مرۆڤی و پێی دەڵێت قوربان زۆر بێتاقەتم چ بکەم؟ ڕاهێنەرەکەش پێی دەڵێت بێتاقەت مەبە، پیاوەکەش یەکسەر بێتاقەتیەکەی ون دەبێت و بە خۆشییەوە دەڕواتەوە ماڵەوە. بێتام بوو وایە؟ منیش ئەزانم، بەڵام ڕێک مەبەستم ئەوە بوو چۆنکە زۆربەی ئەو ئامۆژگاریانەی لەم بابەتەوە دەیانبیستیت ڕێک بەم شێوەیەن، پێمان دەڵێن تەمبەڵ مەبە، ئینزباتت هەبێت، ئیرادەت بەهێز بکە، لە کاتێکدا ئەگەر ئەو شتانە تەنها بە قسە چارەسەر دەبوون ئێمە ئێستا لێرە نەدەبووین. بۆیە لەم ڤیدیۆیەدا نامەوێت دروشمت پێ بڵێم بەڵکو دەمەوێت پێت بڵێم لە ناخی مێشکتدا بەڕاستی چی ڕوودەدات و پاشان چەند هەنگاوێکی کرداریت پێ دەڵێم کە دەتوانیت هەر لە سبەینێوە دەستیان پێ بکەیت. بەڵام پێش ئەوەی دەست پێ بکەم دەمەوێت شتێکت لێ بپرسم و بە ڕاشکاوی وەڵامم بدەیتەوە. ئەو یەک کارە چیە کە مانگێک پێت وایە دەبێت دەستی پێ بکەیت بەڵام هێشتا دەستت پێ نەکردووە؟ تەنها بە چەند وشەیەک لە کۆمێنتەکەدا بۆم نووسە. چونکە لە کۆتایی ئەم ڤیدیۆیەدا دەگەڕێمەوە بۆ هەمان ئەو کارەوە و پێت دەڵێم چۆن دەستی پێ بکەیت. ئەگەر حەزت لەم جۆرە بابەتانەیە لایک و subscribe یش لەبیر مەکە. کەواتە با دەست پێ بکەین. دوو بەش لە ناخی تۆدا شەڕ دەکەن. با شتێکت پێک بڵێم کە هەموو شتەکان ڕوون دەکاتەوە. تۆ ئێستا لە دۆخێکی شەڕی بەردەوامدا دەژیت، چونکە بەشێک لە تۆ دەیەوێت بگاتە شتێکی گەورە، خەون دەبینێت، ئامانج دیاری دەکات و سەرکەوتن دەهێنێتە بەر چاوت، بەڵام بەشێکی تری تۆ تەنها یەک شت دەوێت، ئەوەیە کە لە ئازار و ناڕەحەتی دوورت بکاتەوە، چۆنکە دەیەوێت تۆ بپارێزێت لە شکست، لە ڕەتکردنەوە و لە ماندووبوون، وە لە زۆربەی کاتەکان ئەو بەشەی کە ئاسوودەیی دەوێت دەیباتەوە، بەڵام نەک لەبەر ئەوەی تۆ لاواز بیت، بەڵکو لەبەر ئەوەی مێشکی مرۆڤ لە بنەڕەتەوە بۆ ئەوەی دروست بووە کە لە ئازار دوور بکەوێتەوە و بەرەو ئەو شتە بچێت کە حاڵی باشتر دەکات. بێنە بەرچاوت کە بیر لەوە کارە دەکەیتەوە کە دەبێت دەستی پێ بکەیت، مێشکت لەو ساتەدا چی دەبینێت؟ ماندووبوون دەبینێت، نەزانین دەبینێت، ئەگەری شکست دەبینێت و مێشکی تۆ حەزی لە هیچ کام لەمانە نییە، بۆیە یەکسەر ڕێگایەکی ئاسانتر پێشنیاز دەکات. سەیری مۆبایلەکەت بکە، ڤیدیۆیەک ببینە، یارییەک بکە، یان هەر شتێک بکە کە هەر ئێستا حاڵت باش بکات. و کاتێک ئەم کارە دەکەیت مێشکت پاداشێکی بچووکت پێدەبەخشێت و ئەو هەستە ناخۆشە کەم دەبێتەوە. ڕێک لێرەدایە کە فێربوونەکە ڕوودەدات، چۆنکە مێشکت فێری ئەوە دەبێت کە هەڵاتن لە کارەکە حاڵی باش دەکات، بۆیە جاری داهاتوو زیاتر پاڵت پێوە دەنێت کە هەڵەیت. کەواتە ئەمە تەنها تەمبەڵی نییە، بەڵکو دۆخێکی خۆپاراستنە و مێشکت لە ڕاستیدا پێی وایە خەریکی پاراستنی تۆیە. بەڵام کێشە گەورەکە لێرەدایە، لە کاتێکدا مێشکت تۆ لە ناڕەحەتیەکی چەند خولێکی دەپارێزێت، لە هەمان کاتێکدا شتێکی زۆر گەورە لێدەدزێت، داهاتووت. چونکە هەموو ڕۆژێک هەڵدەیت عادەتی هەڵاتن بەهێز دەکات. وە هەموو شەوێک کە بە هەست بە تاوانەوە دەخەویت، ئەو باوەڕە لە ناخی خۆتدا جێگیرتر دەکەیت کە من ناتوانم. تۆ تەمبەڵ نیت، تۆ دەترسیت. ئێستا با ڕاستیەکی تاڵت پێ بڵێم، چونکە ئەمە ئەو خاڵەیە کە زۆربەی خەڵک نایانەوێت گوێی لێ بگرن. پرسیارێک لە خۆت بکە، بۆچی هەموو جارێک چاوەڕوانی کاتێکی گونجاوتر دەکەیت؟ چاوەڕوانی ئەوە دەکەیت کە پلانەکەت تەواو بێت. چاوەڕوانی ئەوە دەکەیت کە هەست بە ئامادەیی بکەیت. چاوەڕوانی ئەوە دەکەیت کە هەلومەرجەکە باشتر بێت. بەڵام ئەو کاتە هەرگیز نایەت. لە دەروونناسیدا بەوە دەڵێن تەواوخوازی، بەڵام با بە ڕاشکاوی پێت بڵێم، تەواوخوازی هەمیشە مانای بەرزی ئاست نییە، زۆر جار ترسە کە جلی جوانی لەبەر کردووە، چونکە ئەگەر هەرگیز دەست پێنەکەیت ئەوە هەرگیز ڕووبەڕووی شکست نابیتەوە و بەم شێوەیە دەتوانیت هەتا کۆتایی ژیانت لەو باوەڕەدا بمێنیتەوە کە ئەگەر بمویستبایە دەمتوانی، بەڵام لە ناخی خۆتدا دەزانیت ئەو باوەڕە چەندە بەتاڵە. وە بۆ ئەوەی بزانیت ئەمە تەنها کێشەی من و تۆ نییە با چیرۆکێکی مێژوویت بۆ بگێڕمەوە. لێئناردۆ داوینچی یەکێک بوو لە بەهرەدارترین مرۆڤەکانی مێژوو، هەم وێنەکێش بوو، هەم ئەندازیار بوو و هەم زانا. مێشکیشی هێندە پڕ بوو لە بیرۆکە کە هێشتا خەڵک لە دەفتەر و بیرۆکەکانی سەرسام دەبن. بەڵام شتێک هەیە کە زۆر کەس نایزانن، ئەویش ئەوەیە کە زۆربەی کارەکانی هەرگیز تەواو نەکرد. هەندێک لە کارەکانی دەست پێکردبوون، ساڵانێکیان خایاند و لە کۆتاییشدا ناتەواو مانەوە. دەگێڕنەوە کە پاپای ئەو سەردەمە جارێک سەبارەت بە داوینچی وتوویەتی، ئەم پیاوە هەرگیز هیچ شتێک تەواو ناکات، چونکە پێش ئەوەی دەست بە کارەکەی بکات بیر لە کۆتایی کارەکە دەکاتەوە. سەیری ئەم قسەیە بکە چۆن ڕێک هەمان شتە کە بەسەر من و تۆشدا. تۆشدا دێت. ئێمە پێش ئەوەی یەک ڕستە بنووسین بیر لەوە دەکەینەوە کە کتێبەکە چۆن دەبێت. پێش ئەوەی یەک ڤیدیۆ تۆمار بکەین بیر لەوە دەکەینەوە کە خەڵک چی دەڵێن. وە ڕێک ئەو بیرکردنەوە دەستکانمان دەبەستێتەوە. پێچەوانەی سەرکەوتن شکست نییە. با شتێکت پێ بڵێم کە پێم وایە دەبێت لە بیرت بمێنێتەوە. زۆربەمان وا دەزانین کە شکست ئەو شتەیە کە دەبێت لێی بترسین. بەڵام لە ڕاستیدا پێچەوانەی سەرکەوتن شکست نییە، بەڵکو هیچ نەکردنە. چۆنکە کاتێک شکست دەهێنیت شتێک فێر دەبیت. دەزانیت ئەو ڕێگایە کاری نەکردووە. بەڵام کاتێک هیچ ناکەیت هیچ فێر نابیت و هەر لەو شوێنە دەمێنیتەوە کە پار تێیدا بوویت. هەموو ئەو کەسانەی سەرسامیان پێوە دەبیت زۆر زیاتر لە تۆ شکستیان هێناوە، بەڵام جیاوازییەکە ئەوەیە کە ئەوان بەردەوام بوون و زۆر جار پێش ئەوەی هەست بە ئامادەیی بکەن دەستیان پێکردووە. لێرەدا سینیکا فیلسوفی ڕۆمانی قسەیەکی زۆر گرنگی هەیە، دەڵێت، کێشەکە ئەوە نییە کە ژیانمان کورتە، بەڵکو ئەوەیە کە بەشێکی زۆربەی بە فیڕۆ دەدەین. وە لە هەمانکاتدا بیرۆکەیەکی تری هەیە کە بە بڕوای من زۆر قوڵە، لە کاتێکدا ئێمە خەریکی دواخستنین ژیانمان تێدەپەڕێت. 2000 ساڵ لەمەوپێش وتراوە، بەڵام وا دەردەکەوێت ڕێک دوێنێ لەسەر من و تۆ نووسرابێت. وایە یان نا؟ چەند هەنگاوێکی کرداری. باشە ئێستا دەگەینە ئەو بەشەی کە زۆرترین سوودی هەیە، هەموو ئەو شتانەی تا ئێستا وتمن زانیارین و زانیاریش بە تەنها هیچ ناگۆڕێت، بۆیە چەند هەنگاوێکی کرداریت پێ دەڵێم کە دەتوانیت هەر لە سبەینەوە جێبەجێیان بکەیت. هەنگاوی یەکەم، چاوەڕوانی حەز مەکە، ئەمە قورسترین ڕاستییە بەڵام دەبێت قبوڵی بکەیت. تۆ زۆر جار بەیانی لە خەو هەڵناسیت کە پڕ لە وزە و خۆشی بێت بۆ کردنی کارە قورسەکان، بۆیە ئەگەر چاوەڕوانی ئەو ڕۆژە بیت کە هەموو شتێک بە تەواوی ئامادەیە، لە کۆتایی چاوەڕوان دەمێنیتەوە. دەبێت فێر بیت کە کار بکەیت، تەنانەت و بە تایبەتی لەو کاتەدا کە حەزت لێ نییە، چۆنکە هەموو جارێک کە لەگەڵ ئەو مقاوەمەتە دەست دەکەیت بە کار، شتێک لە ناخی مێشکتدا دەگۆڕێت. مێشکت فێر دەکەیت کە ئەو ناڕەحەتیە کوشەندە نیە. هەنگاوی دووەم، هێندە بچوکی بکە کە شەرمت بێت. ئێستا لەوانەیە بڵێیت من دەمەوێت شتێکی گەورە بکەم، بۆیە کارێکی بچوک چ دەگۆڕێت؟ بەڵام ئەمە هەر ئەو تەواوخوازیەیە کە باسم کرد، چونکە هەر کاتێک بڕیار دەدەیت هەموو ژیانت لە یەک شەودا بگۆڕیت، زۆر جار دوای چەند ڕۆژێک هەموو شتێک دەوەستێت. بۆیە یەک کاری بچوک هەڵبژێرە کە تۆ بەرەو ئامانجەکەت دەبات و هێندە بچوکی بکە کە هیچ بیانوویەکت نەمێنێتەوە. 15 خولەک کارکردن، یەک پەڕە نووسین، یەک تەلەفونکردن، گرنگ نییە چەندە بچووکە، چونکە مەبەست لەو 15 خولەکە تەنها ئەنجامەکە نییە، مەبەست ئەوەیە کە مێشکت بزانێت تۆ ئەمجارە بەڕاستی دەستت پێکردووە و ڕۆژی دواتریش هەمان شت بکەرەوە، چونکە بەردەوامی عادەت دروست دەکات و عادەتیش ژیان دروست دەکات. هەنگاوی سێیەم، دەوروبەرت بگۆڕە نەک تەنیا خۆت. دەوروبەرت زۆر زیاتر لەوەی بیری لێدەکەیتەوە کاریگەری لەسەر تۆ هەیە. ئەگەر مۆبایلەکەت لە تەنیشتت بێت بە ئەگەری زۆر سەیری دەکەیت. ئەگەر مێزەکەت شپرزە بێت، مێشکت بە ئاسانی شپرزە دەبێت. ئەگەر لە ڕۆژێکدا بێت کە هەموو شتێک سرنجت ڕابکێشێت، ئەوە سرنجت بە ئاسانی پەرت دەبێت. بەڵام ئەمە تەنها کێشەی ئیرادە نییە، بەڵکو کێشەی ڕێکخستنە، چونکە ئەو کەسانەی سەرکەوتوون هەمیشە ئیرادەیەکی زیاتریان نییە، زۆرجار سیستەمێکی باشتریان هەیە. بۆیە ئاگارکردنەوەکان بکوژێنەرەوە. مۆبایلەکەت لە ژوورێکی تر دابنێ و مێزەکەت ڕێکبخە و کاتێکی دیاریکراو بۆ کارەکەت تەرخان بکە و وەک شتێکی گرنگ بیپارێزە، چۆنکە هەموو جارێک کە هۆکارێکی تێکدانی تەرکیز لادەبەیت لە ڕاستیدا یەک بڕیارت کەم کردۆتەوە و هەر بڕیارێکیش کە ناچار نەبیت بیدەیت وزەیەکە کە بۆ کارە سەرەکیەکەت دەمێنێتەوە. خۆ سەرزەنشتکردن هیچ چارەسەر ناکات، ئێستا دەمەوێت باسی شتێک بکەم کە زۆر کەس پێیان وایە یارمەتیان دەدات، بەڵام لە ڕاستیدا زیانیان پێدەگەیەنێت. هەموو شەوێک کە لەسەر جێگایەکەت درێژ دەبیت و لە خۆت توڕە دەبیت کە ڕۆژێکی تریشت لەدەست داوە، پێت وایە بەمە خۆت هان دەدەیت، بەڵام لە ڕاستیدا کێشەکە خراپتر دەکەیت، چونکە هەست بە تاوان هان نادات، شەرمەزاریش کەس باشتر ناکات، بەڵکو تەنها ئەو باوەڕە لە ناخی خۆتدا جێگیرتر دەکات کە تۆ کەسێکیت کە ناتوانیت لە جیاتی ئەوە لەگەڵ خۆتدا بەو شێوەیە قسە بکە کە لەگەڵ هاوڕێیەکی خۆشەویستت دەیکەیت. ئەگەر هاوڕێیەکت هەبوایە و پێی وتیت ئەمڕۆ هیچت نەکرد، ئایا پێی دەڵێیت تۆ بە کەڵک نایەت یان پێی دەڵێیت کێشە نییە سبەینێ ڕۆژێکی نوێیە جارێکی تر هەوڵ بدە؟ بۆیە بۆخۆشتیش هەمان شت بکە، چۆنکە بەخشین مانای ئەوە نییە کە لە کارەکە دەرباز ببیت، بەڵکو مانای ئەوەیە کە ڕێگە بە خۆت بدەیت جارێکی تر هەوڵ بدەیت بەبێ ئەوەی باری هەموو ئەو ڕۆژە لەدەستچووانە لەسەر شانت بێت. وە لێرەدا یاسایەکە پێت دەڵێم کە پێم وایە زۆر گرینگە، هەرگیز دوو ڕۆژ لەسەر یەک واز مەهێنە. واتە ئەگەر ئەمڕۆ نەتکرد هیچ ڕوونادات و دونیا کۆتایی نایەت، بەڵام سبەینێ دەبێت بیکەیت، تەنانەت ئەگەر تەنها پێنج خولەکیش بێت، چۆنکە یەک ڕۆژ هیچ شتێک ناڕوخێنێت، بەڵام دوو ڕۆژ لەسەر یەک عادەتێکی نوێ دروست دەکات. شتێک کە دەبێت بە ڕاشکاوی پێت بڵێم، لێرەدا بە هەڵە تێمەگە، چۆنکە نامەوێت ئەم ڤیدیۆیە زیانت پێ بگەیەنێت. هەموو ئەوەی تا ئێستا وتم بۆ ئەو حاڵەتە ئاساییانەیە کە هەموو چێشتوومانە، واتە ئەو دواخستنەیە کە لە ترس و عادەتەوە دێت. بەڵام هێندێک جار کێشەکە تەنها ئەمە نییە. ئەگەر مانگێکە هەست دەکەیت هیچ وزەیەکت نەماوە، ئەگەر تەنانەت ئەو شتانەش کە پێشتر خۆت دەتویستن ئیتر هیچ تامیکیان نەماوە، یان ئەگەر هێندە زەحمەتە سەرنجت لەسەر شتێک کۆبکەیتەوە کە پێشتر بە ئاسانی دەتکرد، ئەوا ئەمە تەنها کێشەی ئینزبات نییە، ئەو کاتە باشترە باسی بکەیت لەگەڵ کەسێکی شارەزا، وە ئەمە هیچ کەموکوڕییەک نییە، بەڵکو وەک هەر کێشەیەکی تر تەنها پێویستی بە یارمەتی هەیە. با هەموو ئەم ڤیدیۆیە لە چەند ڕستەیەکدا کۆبکەمەوە. تۆ تەمبەڵ نیت، چونکە تەمبەڵی ناسنامەی تۆ نییە، بەڵکو شتێکە کە تا ئێستا دووبارەت کردۆتەوە. وە ئەم دووانە زۆر لە یەکتر جیاوازن. تۆ کەسێکیت کە خەونی هەیە و تواناشی هەیە، بەڵام تا ئێستا زۆر جار لە ناڕەحەتی هەڵاتووی، چونکە مێشکت هێستا فێر نەبووە کە ئەو ناڕەحەتییە بەشێکە لە ڕێگای گەشەکردن. بۆیە چاوەڕوانی حەز مەکە، کارەکە هێندەی بچووک بکەرەوە کە شەرمت بێت نەیکەیت. دەوروبەرت بگۆڕە و خۆت سەرزەنشت مەکە. وە هەرگیز دوو ڕۆژ لەسەر یەک واز مەهێنە. وە ئێستا بگەڕێوە بۆ ئەو کارەی لە سەرەتای ڤیدیۆکەدا لە کۆمێنتەکەدا نووسیوتە، ئەو کارەی مانگێکە دەڵێی دەبێت دەستی پێ بکەم. ئێستا تەنها یەک پرسیار لە خۆت بکە، بچووکترین بەشی ئەم کارە چیە کە دەتوانم لە 15 خولەکدا ئەنجامی دەم؟ بۆم بنووسە چیە؟ چۆنکە هەموو ئەو کۆمێنتەکان دەخوێنمەوە وە ئەگەر دوای هەفتەیەک بگەڕێیتەوە و پێم بڵێی چەند ڕۆژە بەردەوام بوویت زۆر زۆر دڵخۆش دەبم. ئەم ڤیدیۆیەش بۆ ئەو کەسە بنێرە کە دەیناسیت و توانای زۆری هەیە بەڵام هێشتا خۆی بە باشی نەناسیوە. لایک و subscribe یش لەبیر مەکە تا ڤیدیۆیەکی تر شاد و ئارام و سەرفراز بمێنیتەوە.